Ambroge tam baş, spede baş. Ambroge hat molata, legal programming, roj baş, rojakatan despebne. Ta au babatu, zanyarani kaboman amade kurdun, bibinu bibistin. Amro roji jani khun bakhshina, au roje ka bakhshin tayda legiani khoto despekat, kastadan kas, lamroje da holadan ببخشینی خون هاوکاری مروفایتی بکن یا خود بتوانن او کسانی که پیویستیان بخوینه به شکل خون لجستی یا خود بلین لخونی خون پیشکش با کسان بکن و روژه کی پرال مروفایتی بگو من لحرم کردوسانیش ام روژه به چندین کارو چلاکی برزراده گیرد و ایما گرنگی من دعا با روژه و توری برنامه کمن تایبت کردوه ببخشینی خون یا خود روژی جیانی خون بخشین جگل او برگو بابتی دیکش من هیا دست به کی پروگرام کش با کرته اگل حوالا نو خوی و جیانه کنده بید. امرو وزیری دارایی لباره لبرینی موچه ده چه تا پرلمان امرو آواد جناب نوری وزیری دارایی و عبوری حکومتی ریمی کردستان لباری راپورتی دومی چک سازی و داهاتی خلاص نوریکان و پوکارکانی لبرینی موچه دا چیتا پرلمانی کردستان و لگل لیجنه دارایی کوده بیتوا. پیشتر لیجنه دارایی پرلمانی کردستان لگل چند وزیری که دیکی حکومت گفتو بوی لسر هنگاوی دومی جبجه کردنی یاسای چک سازی کردوا. گوتبیجی فرمانده گشتی هزه چکدارکانی عراق داوال ترکیه دکد ریز لسروری خاکی عراق بگرد. یحیی رسول گوتبیجی فرمانده گشتی هزه چکدارکانی عراق لکنفرانسی که روش نامانی دا رایگن. عراق ریز لسروری خاکی ولاتی دروسی دگرد و لسر اوانیش بیسته که ریز لسروری عراق بگرد. راشیده گیند ریگندن خاکی عراق با هیچ هرشکی تیرورسی دیجی ولاتانی دروسی بکار بهنده. جختی شکر دوا هیزی پیش مرگا بشکل سیستمی برگری نشتیمانی عراقو قربانی دوا. کردیک بوا سروکی پرلمان اسرائیل میکی لیوی کردیکی خلکی جزیری بوتان لباکوری کردستان دوای پیکنانی حکومت و پرلمانی نوی اسرائیل بوا سروکی پرلمان. لیوی تمن 69 سال لبستویک حزیرانی 1951 لأورشلیم لدائیگ بو باوکی جوه که خلکی جزیره باکوری کردستان لدائیگ بو. لیوی پیشتر لحیزی آسمانی اسرائیل خزمتی سربازی کردو پرشوتوان بو. سالی 2000 تا 2004 بر روبری گشتی پولیسی اسرائیل بو. به هوی لحاتویی و سالی 2002 خلاتی سوارچاکی بر روبرتنی پیدراو. لکابینکی بنیامین نتانیاهو پوستی جگری وزیری دارایی هبو. امرو جو بایدن و رجب طیب اردوغان لپراویزی لوتکی ناتو لبروکسل کود ابنوا. جیک سولیوان روشکاری اسایشی نشتیمانی امریکا اشکرائی دکد. جو بایدن سروکی امریکا لکوبونوی روژی چوارده خوزدیران لبروکسل لگل رجب طیب اردوغان سروک کماری ترکیا کشی جینوساید ناساندنی ارمنیکان و قیران و سوریا و ناکوکیکانیان لباره ناتو کرینی چکو لیبیا تاو توی دکد. امریکا کمپانی جانسنی ناچار کرد میلیونان واکسین لناو ببد. سنتری خوراک و درمان امریکا کمپانی جانسن اند جانسی با بکرهنانی واکسین ناچار کرد به میلیونان جمعی واکسین لناو ببد و بلابونه و پیدانی او واکسینی لولاتکانی جیهان را گرد. سنتری خوراک و درمان امریکا رای گرد و هوکاری لناو بردنی واکسینی کمپانی جانسن با خرابی کوالیتی و نتندرستی دگرهت و جختیش دکت و ماده پیس و میکروب دزیان کردوت ناو پشه سازی برهمهنانی واکسینکه. پرتیگ لحوالکانم پیشکش کردن. بگو من هستی بخشین جا اگر خوین بید یا خود ماو بید یا خود او
شتانی پیوسته لناو کردستان ده یا خود بلین لناو حوالاتیانی کردستان ده کلتورا ولی میجو اوهی بطیبتیش استا استی خوین بخشین للاین حوالاتیان لبانککانی خوین لپارزگاکانی هرمی کردستان بگشتی با استی کی برزدان دادن رید تنیا لیک مانا لناو بانکی خوین لشاری سلیمانی نزیکی 3000 حوالاتی بشوی خو بخش خوینین یا برابری بانکش اماجه بواکت که هر کاتیک بانگوازیک بو بخشینی خوین کرابیت حوالاتیان بشوی کی برچاو بدن او بانگوازو چونو خوینین بخشیو بو یکم جارا سردانی بانکی خوین دکات تاوکو بشوی کی خو بخشانه خوین بو کسانه ببخشید که پیوستیانه بل بخشینی خوین للاین کارمندانی بانکی خوین و پشکنینی بوده کرد. با تواتی رنمایه تندرسیکانی پیده درید تا خوین بخشینه که هیچ کاریگری که نرینی لسر دانه نید. یکم روژه هاتوم خوین بخشم و کورکی که انسانی و پیم خوش و راستی اما بیا با کلتوریک هرکز لاستی خویا و خوان بخشه چون که ابینین خلقانه کی زور پیوستی با خوانه و براسی و ایجی دلخوشی امرو خلقی کی زورم بینی یعنی براسی اگر دوام بردوام بایا تو اندرا زیادر خوان ور بگیرید جگه دست خوشی براسی برپرسانی بانکی خوان اماجا باوددن استی بدنگواهاتنی هاولاتیان با بخشینی خوان بشوی کی خو بخشانه با نخوشانه پیوستیانه روش با روش زیادتر دبید. روشانش زیادتر لست حولاتی به مبسی خوین بخشین سردانیان دکن. اما جوادکات بانکی خوین باشتر بتوانید بهانه او نخوشانه او بچید. کلکاتا هستیارکان دا پیوستیان با ورگرتنی خوینه. ایم هچ کاتیک دا خوازی من کرده به استجابه زور باش من لخلق دیو هبوا. لحالتی آسایش ها هر خلق روزانه سردانه که لیره و لیره و لدره و شاری شد بلا هم حالتیش من هی دکتور که بوی نوسی و پیویسته لرانی تدویسته که پیویسته که خوین ببخشه اوانش من هی او هی خوی پیویسته خوین باد بلا هم اگو کار انسانی که روزانه خلقان ین بوی سردان مانه کن هچ که تیکیش ایم دعوه من کرد بید بانگواز من کرد بید خلقانی که زوز و بدنگ بانگوازه که و هاتونو هیچ کشه اک من نبو هیچ پکیک نکو تو بخوین بپی امارکانی بانکی خوین لسلیمانی سالی رابردو 31448 تاولاتی خوینیان بخشیوا. لشش مانگی سرطای ام سالیج ده زیادت لحبه هزار بطل خوین به بانککا بخشراو. زورینی او نخوشانش که سود من بون نخوشانی تلاسیما و نخوشانی توش بوی شیر پنجن. دلیا کمال کردستان 24 سلیمان. امرو وکوتم که روشی جیانی خوین بخشینه اصلا بابزانین مرجکانی خوین بخشین چیه که نوانی که توانن لم روشه ده خوین ببخشن اوانیش پیویسته تمنیان لان یوان هفته با شش سالانه بید و نابید او کسی که خوین بخشید تایه بید نابید لوکات ده با روشو بید و کشی لپنجه کیلوگرام کمتر بید او کسی خوین بخشید نابید نخوشی گواز راوی به هوی خوین و هبید و اتاو نخوشیانه هبید که لرگه خوین و گوازرت و با کسا که دیگه او درمانانه خوین شلکن و بکر بهندره جگلوه لیدانی دلوف شاری خوین اصایی بید اگر افرد بید نبید دوگیان بید و هروها رژی هیموگلوبین لنر دا 13.5 گرامو لمه دا 12.6 گرام بید و ادا ابه او کسی که خوین بخشید رژی هیموگلوبین اکی لو است دابه که بو پیامانو شنانجی اکراواتو. مرجکانی خوین بخشین من باز کر اصا هر لروژی جیانی خوین بخشینا بسودکانی خوین بخشینیش بزانین به تایبد لروی تندرستی و جگه لرو امروی یکی بزانین چه سودی که تندرستی هیا او واکات که خوین ببخشی چالکترو باشتر بونی سور خوینت هبد و جگه لو اگر توش بون اگری توش بون به نخوشی دل کم مکاتو و هروها کم بونوی اگری توش بون با شیر پنجا جگلوه نوی بونوی خروک سورکانی خوین و هروها کم بونوی رژی آسنی زیان بخش لجسته دا جگلوه رژی چوری لجسته دا کم مکاتو هروها لروی مرویی و جیانی مروفی که دیکا رزگارکیت
بس من لا مرجکانی کر سودکانی من بس کر بوی پیویست پش خون بخشینیش دوای خون بخشینیش او کسانی که هلسن برو بخشینه چیپ کن که به پیز دانیاری رخ روی کرتی تندرستی هورایزن ریلیف پیویست او کسی خون بخشید پیجوی خون ببخشن جمعی باشینانی بیانی بخون هرو هابد شوی پیش خون بخشین خوی کی باشی کرده بید و پسپوران و شارزان جغتی شکنو پیویست دوای خون بخشین برکی زور شلمنی به تایبت او بخواتو هاوکات گوشتی سور و پخلمنی کن برژی کی باش بخورن و تو کسانی که خون بخشن پیچد لدوی اوا از بماندویتی و به هزیب کن بوی پیویست که با رگی خوراک یا خود خوراک تندرست کن و که آماجه من پکرد گوشت به پخلمنی کن به بتوانید قربوی او بکاتو روژی جیانی خوین بخشین که لسال 2005 زیادر امیاده اکریتو هاوکات لگل دایگ بونی دا مزرینری گروپکانی خوین که ای بی اویا اوش زانه اگ بو بناوی لانشتاینر که لروژه دا لدایگ بو بویا وان کردوا که همو سالگ ل چوارده مانگی شش دا یادی او روژه بکریتو لسال 2005 شو یادی اکریتو ل زوربه ولاتانی جیان و هاوکاتیش لحریمی کردستان بشوی که چرو پر و بچندین چالاکی او یادا کریتو چندین کس خو بخشانه خوینده بخشه جاله هر جوری کی به بو یه مامرو لسر او بابتا تورک من دیاری کردوا و میوان داری برز کاروان حاجی علی که بر پرسی لقی حولیری رخرای بخشین خوینه کردو مانا زانین امرو جل اوانو ولا رخراو کان چون بر ودا چت بخیر هاتی کاکاو بانید باش و روشی باش بانی هم کردستان یعنی باش ام روزی زیانی خویم بخشان لخو منو تاوی خویم بخشانی زیان پیروز کن به هیوان هم خویم بخشان و هم حوالاتیان تندروز باش بود به هیوان امش که کاروان ام رو او کره خراو که خودتان چی تان کردوا لم روز دا چی چالاک یک انجامین ام او کره خراوی بخشین خویم جان که لشوارده یکی 2015 و دامزرین مولاتی فرمیمانی هر لپیشوتر ازمون یک من هوا بله. لکاری مروی کاری رخراوی دواتر کلمات کاری کی رخراوی اما وکو رخراوی خومن امروکا و بانی روژی زیهانی خیان باشانو کاج میردو حتا هشتی اوارا خلماتی که خیان باشین من هل برای ولاتی باقی خیان پیش نخوشانی رزگاری لحولیر پیدا چیز خلکی کی زور با دن یا خود اوچالا کیانو بید یعن روژه کانی دی کش بردوام خلق لگل رخراوی که ایوه بجدار بی بگو من خیان باشین با تا کلتور اما اوی کار اکنون لپنا و زیادتر و شرک نمی خالقی که لی پیشتر دا اوشیاری نبود ولی مصفاز بخوای از اوشیاری بر فراوانه خالقانی کی زور زیگلم روزا روزانی تریش بان خوشانی تلاسیمیا با توش بانی شهر پنزل همه کاته بود دایکانی دوجان آن روزانه سردانی برای برایتی بانک خوان کن خوان ابخشن بالام مل همه کاتش ایم کیسات منه پیویسم با خوانی پیوسته اما اتوانی لرگه او خوان بخشانه و خوان کنی او دابین کهی بله که کاروان جگل رخ راوکی ایوا چه رخ راوکی دی که هیا یا خود همه هنگیان هیا لگلتانا تالم روژه بش داربن لگلتانو خلمت کن فراوان ترب کن لو باره چن رخ راوکی کارک هر یکو به میکانزمی و به شوازی که خوی کارک اما او که رخ راوی خو من راست و خوب کنتاکت من لگل برای برایتی باقی خونه لسرزم شارکانه با او روش اما پیشوتر آمده کاری اکه این تابت و این زیادتر و باشتر خدمت به هاو نشتمانی یعنی مرد بله ارکی ایوه و آمان جی ایوه که آمانشت پیکر هوشیار کرنو ای خلک لبخشینی خوین استال چه استه که؟ استا کنه باشا به حکمی اوی که شوشال میدید لهمو مالکه هیا و زیادتر خوینر هیا و سودکانی خوین بخشین وای کرد و اوی زاری خوین بخشید خوی دیتا و خوین زیادتر بخشید باشه چون پیوندی تام پی او کن بیج گلم روشه که حال متک چرت ربت و روزانی پشتر ای و عقداری آن کنو یا خود لچ رجی کو ای و لگل او حالات یعنی که آمادن خن بخشن پیوندی تان به وکو بخشین دو زورا بخشین اگه بیت من با نخوشانی تعلیسی میشه پنزه دایکانی دو جانا او وکو عادتی که روزانه بله بلام هندی زار هندی حالت من دیت پیشوا لذا صلاتی ایمانیه روداوی هاتو چویا روداوی شرک کردن خوان خواستا تخین وکانا او نرو برو ایما بیتو
ژمارەکانی ئێمە لە بەڕێوەبەری بانکی خوێن هەیە ئەو کات پەیوەندی بە ئێمەکان ئێمەش لە ڕێگەی خوێنبەخشەکانمانەوە پەیوەندیان پێیاکەن و لە زووترین کاتدا سەردانی بەڕێوەبەری بانکی خوێن یەکەین هاوکاری ئەو کەسانەکەین کە پێویستم بێبێت باشە باسی وت کرد کە لە ڕێگەی خوێنبەخشەکانتانەوە ئەو ئەندامانە سەرەکین یاخود جێگرن یان چەند ئەندامتان هەیە خەڵکێکی زۆر بەشدارە بیان ئێوە لەو کاتەیە ئەگەر پێویستی کردداوەی لە کەسی دیکەشەکەن ئەم بۆ کوڕێکخراوی بەخشین خوێنوژیان تاکە ڕێکخراوین لەسەر ئاستی کوردستان خاونی حەفدەلقین لە زاخۆ تا خانەقین بە کەرکووکی خۆشویستەوە ئێمە لەقمان هەیە لەقمان لەو شوێنانە هەیە کە بە ڕێوەبەری بانکی خوێنی لێ یاخود بانکی خوێنی لێیە لە ڕێگای ئەندامەکانمانەوە لە هەمان کاتێمی خوێن بەخشیشمان هەیە پەیوەندیان پێوە ئاکەین و نزیکەی 8000 خوێنبەخشمان هەیە زیاتر لە 1000 ئەندامیشمان هەیە باشە ئەوانە ناویان نووسی و هەر کات پێویستکە ئێوە پەیوەندیان پێوەکەن بۆی خوێنبەخشن یاخود بەردەوام لەگەڵتانن بێگومان ئێمە بە پێی زۆری خوێنەکانیان دابەشمان کردووە بۆ هەر حاڵەتێک کە پێویستمان بە هەر زۆرێ بێ ئێمە پەیوەندیان پێواکەین ئەوانەش بە زووترین کات سەردانی ئەو شوێنەکەن کە ئێمە ئاگادارمان کردنەوە بەڵێ کاکە ڕوان بۆ نمونە گەر کەسێک بیەوێت بۆ نمونە منەمەوێت پەیوەندیتان پێوکەم بە دامی ڕێکخراوەکەتان مەرجەکانی چییە مەرجەکەوێ وەکو لە پێشترین بەڕز ئاماژەت پێکرد کەسەکە کە بتوانێت خوێن بەخشێ تەمەنی سەروی 18 ساڵ بێ هیچ کێشەیەکی تەندروستی نەبێت ئەو مەرزانەش هەیە لە ڕێکخراوەکەی ئێمەیە بەڵام لە هەمان کات ئێمە بێ خوێن بەخش بێت نەک کەسە بێ ناسنامەکە دەرکات بۆ بەرژۆندیگی تایبەتی بەکاری بنێنا ئەبێ کەسەکە بیلفعل خوێن بەخش بێ لە کاتی پێویستە ئێمە پەیوەندی پێبکەین وەڵامانداتەوە هاوکاری ئەو خەڵکانەکە کە پێویستان پێدی بەڵێ باسی ناسنامەت کرد چۆن ناسنامەێنێ ئێمە کەمۆڵەتی فەرمیمان هەیە ئەتوانی ناسنامە بۆ خوێنبەخشەکانمان دەرکەین لە هەمان کاتە ئەو ناسنامەیە سپاس بۆ دام و دەستگاکانی میری و حکومی زۆر ڕێز لەو کەسان ئەگرن کە هەڵگری ئەو ناسنامێن و هاوکاریان ئەەکەن لەو شوێنانی کە پێویستە ئێمە وەکو ڕێکخراوەکەمان هەرکو حاڵەتی ئاسااییتە وەکو فەرماگەکانی حکومی پێداویستەکانی هێنێ وێنێ کۆپیەکانی هێنێت ئەیدا بێم ئێمەش لە ماوەیەکی دیاریکراوە ناسنامەکانی دەرەکەی باشە چ لینکێکتان هەیە بۆ بەستنەوەی کەسانێک کە بیانەوە ببن بە ئەندام چۆن پەیوەندیتان پێ بکەن سەردانی لە قەسەرەکیەکانتان بکەن نامەرز نییە ئەوان سەردانی بانکی خوێنەکەن کە سەردانی بانکی خوێنی کرد زانیاری ئەمە لەوێ هەیە و فۆرمی خوێنبەخشین هەیە ئەو کات کە خوێنەکەی بەخشی فۆرمی وەرەگرێ ژمارەکانی ئێمە لەسەر فۆرمەکان هەیە ئەو کاتە لە ڕێگای ژمارەکانمان یاخود لە ڕێگای ئەکاونت و پێیزەکانمان پەیوەندیمان لەگەڵ هاتوو ئێمەش کۆنتاکتی لەگەڵا دروست دەکەین ئەو کات لە خوێنبەخشێکی کاتی ئەبێتە خوێنبەخشێکی هەمیشەی باشە کاکاروان زۆر جار باسەوەت کرد کە ڕووداوی کتوپڕ هەیە یاخود حاڵەتی بڵاوبوونەوەی بۆ نمونە کێشێک دۆخێکی تایبەت هەیە لەم حاڵەتە ئێوە پێویستان بە خوێنێکی زۆرە بێ و داواکارێکی زۆر لەسەر خوێنەکان هەیە لەو کاتەدا ئێوە چیەکەن یاخود حاڵەتی ئاوا لەو جۆرە بووە ئەمە وەکو خۆمان بەڵێ حاڵەتەکان زۆرن لە ماوەی پێشووترە چاندی نزگەرمان هەبووە کە هەموو ئەو کێسانەی کە چاندی نزگەر بووە بەلای کەمەوە پێویستان بە ڕێژەی 50 بەتڵ خوێن هەیە وەک کەمترینە هەندێک جار زیاترینیشە زیاتریشمان هەبووە ئەو کێسانە ئێمە بە هاوکاری دەستگا ڕاگانەکان و دەستگای میدیای کوردستان بیسواری یەکێ لەو دەستگانەوە کە هەمیشە هاوکار و پاڵپشتمان بووە ئێمە کەیسی ڕوودا هەیە ڕووداوی هاتووتۆ هەیە خوێن بەربوون هەیە ئێمە پەیوەندی بە ئەندامەکانمانەکەین لە کاتی پێویستە سەردانی بانکی خوێنکەن بە خۆشحاڵیەوە بە سنگێکی زۆر فراوانە وەکو کارێکی ئەخلاقی مرۆیی سەردانی بە ڕێوەبەری بانکی خوێنەکەن زیاد لە هەر شارێ بێت ئێمە خوێنی پێویستی بەدابینەکەین بەڵێ سەرکەوتوو بن کاکاروان ئەو ئەندامانەی ئێوە زۆرتر لە چ جۆری خوێنەکەن لە گرووپەکانی خوێن خۆی خوێن بە پێی دابەش بوونە ئێستا لە ناو کووردا ئۆزایی زۆرە ئۆزایی زۆرە بەعام زایدەکان زۆر بەڵام مەرزی ئەوش نییە کە زایدەکان زۆر ئەوانەی کە خوێنیان زاییدە خوێن نەباشن نا بە پێچوانەوە زۆرترین سرفکردن لە زاییدەکانە لەبەر بۆ ڕێژەیەکەن زۆرە و زیاتر پێویستیشانە بێ حاڵەتی ئەوانەی کە ناخسن نێگەتیڤەکان کەمترن
بويا اما داوا كاري كان كمترين ياخذ اندام مكانتان لا ببي رجي دانشتوانا ببي زوري خوانا كان هاو تري بلا قال يكتر يعني عندها مكان بون مناخواني اي بي ناقص ك هاولاتيكي كمتر هالقري وخواني وهمان شوش داوا كا ياخذ بلين عندها مكان يشتان كمترا هاو تري بلا قال يك هاو تري بلا قال داوا كاري كان اسلا 15 روج رابر دوا بلا اما دو كيس اي بي ناقص معناها ك هاولاتيكي خلقي كفري بوا وحاولاتيكي خلقي كلار بوا كميوان بونا لا شاري هولر وبيقوم على شاري هولير شاري هموانا شاري بيكوجيانا إما وما نكرك أن حسبك أن لا شاري خوانين دو أي بيون دي كنان بي إما لما وكي زور كم دا إما تواني من دبط الخواني أي بي ناخذ بأودو هاولاتيا دا بيكين بلام لهمان كاتا خواني كانتر زور كانتر روجانة تنكيسيك من هيا بلام موكو ناخذك أنا داوكاري كمتر بو حلقداني او زور اخوانه کم ترن بله باشه داواکاری لسر کم جوری خوان زور زیاتره و بیت کیش لای او اما همو زور کان من هيا همو زور کان اندام من هيا بلان بغشتي چی خوانه زیاتر داواکاری لسر او زائد زائد کان بغشتي داواکاری زور لسر لبروی حل گراندی زورن بله اما هر اگر دایگی کی دو جان هند هزار زیاتر لبیز بطلی اوی لکاتی لدایگ بونا توشی خوان بر بونا بیا او کات لوانه اما بانگوازی بو نکین بو او رژه پی وسته هيا بلام اگر هاتو کیسی کی چاند نیز گر بی ای بی ناخذ به یا خود او ناخذ به ای ناخذ به او پی وسی بکاتا روجه بو دو روجه پی وسته بلام لزو رکانی تر لزو زائد کان چن ساعتی کی پی وسته اما توانین لا ما کم تر لدو ساعت بو سه ساعت اما بتوان اخوانی پی وسی بدا بکی باشا بون من اخوانی آمدتان هيا خوب لین اگر او زور پیوسته کن نبود یا بردوام یا خود تنها لکاتی پیوسته خوانه کتان هی و دعوای کن یا خوانی انبار کراو هی بون منل بشه وزی تندرستی هل گیره به اما او خواما کاری رخ راوی اکن اما همه هنگین لگل برای براتی بانخی خوانه او بابتا پیونده با برای براتی بانخی خوانه بیگو من بانخی خوان خوانی یدکی هی لهمو زورکانه با هر حالتک اوان بری پیوست دابی نکن لکاتێک کە بزاندرێت بۆی بالانس کەم نکات نەک نەمینێ بۆی بالانس کەم نەبێت پەیوەندی بە ئێمەکان ئێمە لەگەڵ بەڕێوەبەرەتی بانکی خوێنەکان یاخود بەڕێوەبەرەکانە ئێمە لینکێکی تایبەتیمان هەیە پەیوەندیمان پێوەکەن لە هەر جۆرێک لەو جۆرانە کێشە دروست بێ یاخود تەأسیر لە بالانسکە کە دابەزێ نەک نەمینێ وەکو ئێمە ئامادەین ئەو بڕی پێویستیان بۆ دابین کەین بله که کاروان هیچ آمارکتان لایو چند رخ راوی خوان بخشین یا خود وکو ایو هیا که او کارب کن و پیوندی تان ها ببه یکو اما تا که رخ راوی سر تاثرین بلا محیا لوکال یا خود تنها لپارزگاه هیا نه تنها لشارک بلا یا خود لشارک یا خود کومال گنز کو بونو تو لشو اینکی دیاری کرو وکو گروپ او کار اکن بلا وکو کاری رخ راوی سر تاثری بیا پیوندی تنها لگل او گروپ و رخ راو ناو خویانا بیا گمان اما لگل همو خلقی اکایی اما پیوندی که کمالاتی به حس مانه لگل همو تاکه کانا لبر اما بعض در جان دوستی اکن بعض در مروف دوستی اکن اما جانی هاولاتی هن رزگار اکن بای عبید لگل همو خلقی اکا لگل همو سین اکا و همو تمن اکیش دا اما کنتاکت من هبه رنگ خلقان اگه به کمتر لحجر سال بن و کوخن هاو کار من نبن بلام لانی لروی تیره و لروی سوشال میدیا و هاو کار من بن مرزنی اوی لگل ایمه ای بید خون بخشه نا او مرزنی ایمه همانه که رزوز و بتمنه بلام کسی که کمالاتیه همانه کمتر لحجر ساله بلام لانی ایمه کاری میدیا من بکا یا خود کاری سوشال میدیا من بکا گرنگ اوی ایمه بتوانی به همو من جانی خلقی رزگارکی که پیستن به ایمه راسته که کارون هیچ آمارکتان لا سالی را بردو تا استا چن بطل خوین بخش را و چن تان ورگرتو وفو ورگرتن برای براتی بانکی خوین ورگریا ایما تانا پرده کن لنیوان بخش رو ورگر ایما اگر باز لحولیر بکن باز لحولیر بکن 1500 بطل من بخشی و تنها ایوا اونا اندام مکانی خوتن بلا بلا باشا که کارون امرو ایو چون توانن لکاتی چالاکی کانتان الانه کسانه که بن حسکن لم روژه اخوان ببخشن او مرجانی که پیویسته چون توانن بویم کن بون من حال گری
نخوشی نبود به تایبتیش است سردمی کرونا چون تو آن تستی بکن او کارانه لین بانکی خونو آماده کرایان ایوا او کاره تندرستی کانی اخود او آوانه پیویسی با تست کردنه سر تا سر اما که پیوندی پیو آکین پیوندی با خون بخش کانه آکین سردانی برای برایتی بانکی خونه که سر تا به نسنامه پی بید دواتر فرمه که با پرکنه و فحصی اکن اگر پیویس بو یعنی رجی خونه که پیویس بو او که تا سردانی دکتوری پسوار کرد سم پرسیاری که لیکا بون من سروی 18 سال بیا کشی 50 شیلو بیا لروی دستی و تندرستی و اخلی و تندرست بیا کامل بیا و هیچ زوره حفی که خود علازه که بکر نه نبی افشاری خوین و سوکری نبید او کاد ل اوکی ادریتی یا خود کلاش آخی نکردی بی یا خود هیچ زور نشترگری یکی نکردی بی لما ایساله که لما اوی ششمانگی رابر دو هستاتو یکی نه نبتا بید او کاد نه بی او کسا تاتو یکرد بی ابی تاتو یکرد بی بلام ابی ششمانگی بسراتی فاری بید یعنی ما اوی که بسراتی فاری بید بلا ما اوی که کاتی حبید ده ششمانگ بی بسراتی فاری بید او کات سردانی بشی ورگرنی خوانه که او کات کارمندانی تندرستی لجرو خوانی لوره بله بله که کاروان دو پرسیارم او ایوه هیچ پیوندی که راست و خویا خود لینک یک تانه بس رابط نو برای خراو جیانی کنو اما احتای استا او حالا ما بونا رخصا و دبر اوی ویروسی کورونا هاد تونو لهمو پیوندی کانی او جو که راست اوی اما استا کاری لسر اکین او حالت هنوکیانه که دیت پیش اما با اوی بتوانین لکاتی پیستا اما بتوانین جانی حالتی که رزگار کن اما گواز ملکاری رخ روی خو منی هنوا او طموحانی که همانه زوز و لوزیات را اما سرطا که دروز بینا لوکالی من نکردوا سرطا سری کلسان من کردوا با اما طموحی لوزیات را من هیا برلام اوی پیوسته اما بتوانین لکاتی پیوسته لکاتی ام ویروسه که ورگتنی خوین یا خود گیشتنی خوین بخشم په بانکی خوین تا را دک استمو بلام ایما به هاوکاری همو لگه او من کردوا لیست ایما بتوانین چون جانی حالاتین رزگار کن دوائی که دوخه که آسای بوی من او پلانه نی که همانه لی پیشتر بوی من دارشتوا بله ایما او کات او لینکانه درسته کن زور باشه سرکوتو بن به هیوی بردامی تن زور سپاس کاروان حاج علی که وکو بر پرسی رخ راوی خون بخشین و جان لگل من بوی زور سپاس سواز بیوار دست آخر استاش بابچینه روشی کشوهای شارکانی کردستان. Thank you.
دوای چند مانگیک لا قدغ کردنی آهنگ و کنسرت با هوی رکارکانی خوپارزی لفایروسی کورونا بگومن که اما همو جهانی گرتو همو کبونو کن یا خود شوینه گشتی کن قدغی هاتو چویت یا را گرنده بلام آهنگ و کنسرت کن لدیار بکری باکوری کردستان دسیان پر کردوتو تا را دیگ او آهنگانه خود او کبونو کمالایتیانه لجهان دا خلی که برو اصای بونو چه بتایبد لدوی حوالاتی که زور واکسین کورونا را گرن. بویا لدیار بکریش حوالاتیان و میوزیسیانان پیشوازی لحنگاوکا کنو دلخوشن. جبرکو د چارچوویا برګریه ویروسا کورونا اې د هاتبون قداخکرین دمکه درېج بوکو کنسرت او برنامه میوزیک نه د هاتن له درخستن میوزیک جن او ولاتین میوزیک حزجی بیریا دکه او سترانان کربون بسستبونا برګریه انجیل دیار بکره شاهین میوزیک جنو و دست بکرین میوزیک جن او میوزیک حزنجی به کیف خوشی پیشوازی او یکه کرین موزیک جن حوزام بشیر که دمک درش بو جدکی و جحسکرین خود دور کت بو اما جدکی که در سردم قدخه کنسرت و برنامه انده موزیک جنان زحمتین گلک گران کشاندن و دازانین که او گلک کیفخوشه پشتی دمک درش تولی جوش و کلجان موزیک یا سردکی بویه موزیک جن امیجی مینا هرکسی دوی دمه ده گلک تنگاسی کشاندن و هنک چا بیجم بدلاوا بجان خود دار یعنی خود کشتن خود دار دا کنن از ایویدارم هیدی هیدی با هوا که تشتن نرم چه بین و شایه ما زیده تر بگش به بجوش به خورت بر باز بین از ایوید کن دیاربکر ولاتین کو بیریا شاهی ستران او گووند کربونجی بر خودان نووندن شاهی گهداریا سترانان کرن او گووند گراندن ولاتین اواجه کرن جبر کو دمک درج جی شاهین وسا دور کتبون او یک ببو سدم کو سترس او بهنتانگی جوان را چه به او هیوی کرن کو جارک دن جی کنسرت او شاهیان دور ده کبن ارمایو ترکیه او جاد گوشترسه ماشنا ترکیه را ده ترکیه بوین ارمایو شیر یو جاد دیسه ماشنا شیر را شیر را دوین ارمایو چپک دیسه ما چپک چپک رد کوین ارمایو تلی دیسه ما تلی تلی رد ویندن ما پر بیر یک ربو جمر چکی پر خوشی بو پشت اخو آرای ایشالا وی نخوشی آج رابه و امهین آجی هرن جی خوش امهین آجی جی خوش گوداری بکن امهین آجی پکی خوش بون ایشالا گووندان ما نانو آوی میگه ام بی گوونده نکر خوطه بدن ام در ریا خوشی دارن ام دمالا خوش دبن ام بی گووند ام نکر خوطه بدن ان شاء الله امهینا جی گووندی خو خوش بکن تشت گلک توزابی ما گلی بیرو گووند کربی ما بریو ملت خو کربی ما بریو شرخی خو کرمانجی کربی دنگ خو صاحب کینا گل تشت گلک توزابی اف گل خوش میانی هر چخاص برگری آتپن سستگرن جی جده شوی پیده قدخه درکتنا در و دست پیده که او قدخه با روژا یک شمی که روژا بطلانه یه بردوامه جبر ویه که شاهین که تینه لدارخستن بریا دمجمیر ده شوی بداویده بین تپیش بیدین کرن که جی یک ترمه پیده برگرین ماین جی انورن را کرن ان جیورن سستگرن که والاتی و خودی نواندن شاهیان چاورهی و بریارینم ماهی روکسل کردستان 24 دیاربکر اجلداران و مردارانی پارزگه ایدر سر باباکوری کردستان لگل حتنی ورزی گرما و دست بکردنی هاوین که با اوی اجل و مرکانیان نخوش نکون
چونکە ئێستا خوریەکی زۆریان پێوەیە ئەمان خوریەکانە بڕنەوە ئەوەش چەند سوودێکی بۆ ئاژەڵەکان هەیە بە شێوەیەك خوریەکە فرۆشن و دەستکەوتێکی باشی مادیشیان دەستەکەوێت هەروەها مەڕەکانیش لە نەخۆشی یاخود بڵێم گەرمان زۆرە ئاپارێزن وەکو لە دیمەنەکانیش دیارە ئاژەڵداران بە تایبەت ئەوانەی شارەزاییان هەیە لە ئەو بابەتەدا سەرقاڵی بڕینەوەی خوری مەڕەکانن و منداڵانیشیان فێری ئەو کارە کردووە و هاوکاریانەکەن و بە شێوەیەکی دروست خوری مەڕەکە لێ ئەکەنەوە ئێستا مەڕە نەزۆکەکانە بڕنەوە دواتر مانگێکی دیکە ئەو مەڕانە کە بەرخیان بووە خوریەکەیانە بڕنەوەتەوە مەڕانەی کە بەچوان نییە کاتێوەیە بیان بڕن بەڵام ئەوی کە بچکیان هەیە و بەرخیان هەیە مایەکتریکەن مەڕدارانی باکووری کوردستانیش لەم فەسڵە یاخود لەم وەرزەیە لە کوێستانەکانەوە لەوێژین و تا سێ مانگی دیکە لەو ناوچانە مێننەوە ئاژەڵەکانیشیان لەوەڕێنن تاوکاتەی گەرما کەمترە بێتەوە دواتر کۆچەکەنەوە بۆ ناوچەکانی دیکە ئێستا دیمەنێکتان پیشان ئەدەین کە لە شاری ڕەحای باکووری کوردستانە ئەو دیمەنەش دوو مارن ناوچەیەکی بەردینە سەماکەن لەگەڵ گەرمبوونی کەشوهەواش مارەکان بەبەردەوامی لە کێڵگەکان ئابینرێن ئەم وەرزەی تر وردەوەر دەماری زۆرە بێت ئەم جاران لە دەرەوەی یاخود لە دەوری یەکتر ئەو پێچراون سەماکەن لە گرتە ڤیدۆیەکە شادیارە کە بە مۆبایل تۆمارکراوە لە شاری ڕەحای باکووری کوردستان ئەو دوومارە ڕەشمارن و بەیەکەوە لە ناو ئەو گیادا ناو شوێنە بەردینەدا لە یەک پێچراون و سەماکەن وەکوەیەکە سەمایەکی گەرم بکەن کە ماوەیەکی زۆرە مارەکان بەیەکەون و دواتر دوایەوەی کە سەماکەکەن و ئەو ناوچەیە بەجێڵن و ئەڕۆن پێم وابێت لە ناو کوردواریدا پیانەوترێ عاشق و معشوق لەبرێ ئەو دوو مارە ڕەشە هەرگیز یەکتر بەجێ نایەڵن و هەر کامێکشیان ئەگەر بڕوات یاخود بیکوژن و مردار بێتەوە ئەوە ئەوەی دیکە لەو شوێنامنێت و تاویش ئەمرێت ئێستاش با بەهای دراوە بیانەکان و نرخی زەر لە بازارەکانی هەرێمی کوردستان ببینین بزانین چی گۆڕانکاریەکی پێوە دیارە و چۆن یاخود بڵێین ئەگەر نرخی دراوەکان زیادی کرد بە یاخود بەرزتر بێتەوە دابەزین $100 ئەمریکی ئەو پێدەچێت زۆر بەرز بووبێتەوە کە 150500 دیناری عێراقی ئێستا و 100 یۆرۆ 183200 دینارە 152100 دینارە و 100 لیرەی تورکی 7600 دینارە بەگشتی دراوەکان بەرامبەر بە دیناری عێراقی بەرزتر بوونەتەوە 100 تومانی ئێرانی 6500 دیناری عێراقیە جیا لەوانە مسقاڵێک زێڕی ئایار 24 452000 دیناری عێراقی و مسقاڵێک زێڕی ئایار 21ش 395000 دیناری عێراقیە مسقاڵێک زێڕی ئایار 18ش 340000 دیناری عێراقیە لە ڕێگەی پرۆژەیەکی حوزی بەخێوکردنی ماسیەوە لە ولایەتی کالیفۆرنیا لە ئەمریکا ماسیەکان لەناوچوون دەپارێزرێن چونکە لەو حوزەیە بەخێویانەکەن بە شێوەیەك پەنجە ماسیەکان بەخێوەکرێن و دواتر تێکەڵ بە ئاوی دەریاکان ئەکرێنەوە ئەوەش دوای دروستبوونی ئەو مەترسیی کە بەهۆی کەمی باران و وشکە ساڵیەوە ڕووبەڕووی ماسیەکان بۆتەوە ئێستا لە حوزی بەخێوکردنی ماسیدا سوودی لێدەبینن بۆ ئەوەی کە ڕێژەیەکی زۆری ماسی بکەنەوە ناو ئاوی دەریاکان یاخود ئەوانەی کە دابەزی و ئاستەکەن
گرانکاری کشو هوای جنگی لهمو جهانو لا کناراوکانی کالیفورنیا بتایبد لا روبارکانی او ولایتا هوکاری سرکی بیروکی ام پروژه پرستنی مسکان لا مترسی وشک سالی و کمبونوی آوی روبارکان کردارکه خیراتر دکات براورد بگراننوی مسکان بناو زریاکان وک سالانی را بردو ایمه دمانوی دلنیا بین که باشترین طرفت من بوزیت کردن یه مسیحکان رخصاندو و با هویی که نزنین لبه برانی وشک سالی دا چی رو اداد اگر مسیحکان لرو برکان بمین نوا چون که امام سال هیچ برانک من ندیو امزور مسیرسی داره سرطای گشتی ام پروژه بگواستنوی 17 میلیون بچک ماسی سلمون دست پیدا کد که لیکم هنگاو لدوی بخیو کردن یان لحوزه تای بتکانی بخیو کردنی گرای ماسی بخیو دکرنو دوی بونیان با بیچو لرگی تنکری زور گوره دگوازرین و بوناو اوی زریا کرد. اگر بمشه وازا به بارانی بردوام بیز اوی رو بارکن براو گرم بونده چنو دبنه حلمو کم دکن دواتر براو وشک بونده چن که ایما همو حولی که خومان دادین جیانی مسیحکان بپارزینو مترسی لناو چونین کم تر بکینم به هوی کم بونوی اوی رو بارکن پیچوکان نتوانن ری رویان بگرنو براو زریاکان بگرنوا بوی لرگی ام پروژه مسیکان لا گراوا بچن قناغ اکتا دبن بیچو کار بو پارستنیان دکرتو دواتر دگرین رین و ناو جنگا بو دروز کردنی حوصنگی لجنگو پارستنیانو زیاد کردنیان بمشه ویا هروها رزگار کردنیان لا لناو چون سرمایی ام پروژه بخیو کردنی باسیا به 900 میلیون دلار دخملین رید گواری سانته پلوس دی فرانسی و کارکانی خوششتنی ژاپنیەکان لە شەودا دەخاتە ڕوو و ئاماژە بەوە کە ژاپنیەکان نەریتی خۆشوردنیان لە شەودا لە باو باپیرانیانەوە بۆ ماوەتەوە و هۆکاری بەردەوامبوونیش لەسەر ئەو نەریتە گەڕێتەوە بۆی بە شێوەیەکی سەرەکی ڕێز گرتنە لە کات کات لای ئەوان گرنگە و پیرۆزی خۆی هەیە نانەوێت خۆشوشتن لە ڕۆژا بێتەوەی کە او کارانی که انجام یدن دوا کونتیا ل روجدا بو یو پروسان ستو تشو او هوکاری کی دیکی خوششتنی ژاپونیەکان ل شودا صدان سال پیش استا ژاپونیەکان نه انتوانیو با اسانی او گرمند اس کویت او بو خوششتن بو روان ل کانیاو سروشتیا گرمکان و گرماو گشتیاکان کردو بو کاتی زوریان لینا رواتونه کونه ناو جنجالی خلقوا پیان باش ول شودا او کاربکن کاتێک ئەو شوێنانە کە جەنجاڵ یەکی زۆری هەبووە نامێنێت ئەوان بچین خۆیان بشۆن ژاپۆنیەکان بە پێچەوانی هەموو گەلانی جیهانەوە بایەخێکی زۆر بە خۆشوشتن دەن لە شەودا و ڕێوڕەسمی تایبەتیشیان هەیە لەسەرەوە بە جۆرێک نابێت ئەو ئاوەی کە خۆیانی پێدەشۆن پلەی گەرمیەکەی لە 40 پلەی سەدی زیاتر بێت چونکە ئاوی گەرم بۆ جەستیان پێیان وایە کە پێست توش کاتەوە و تووشی کێشەی تەندروستیشیان ئەکات هەروەها ژاپۆنیەکان چای سەوز و هەندێک جۆری گیا کە سوودبەخشە ئەخەنە ناو ئاوە گەرمەکەوە کە خۆیانی پێشۆن دواتر ئاوی لیمۆی تێکەڵ بە ئاوەکاکەن و قاچەکانیانی پێشۆن بۆی ئەو هەموو ژەهرەی کە لە ڕۆژدا و لە کاتی کارکردندا چۆتە جەستیانەوە لە ڕێگە ئەو گیراوەیەوە یاخود ئەو ئاوەی کە لیمۆکەیان تێکردووە یان چای سەوزیان تێکردووە بێتە دەرەوە بابەتێکی هونەریمان هەیە کە هونەرمەندێکی یۆنانی میتۆلۆژیای وڵاتەکەی و ئایکۆنەکانی بێزەنتنی تێکەڵ بەکارە هونەریەکان یەکات و چەندین وێنەی جۆراوجۆر جیاواز لەسەر شەقامەکان و چەندین شاری جیهانیشی پێنەخشێنێت هەموو وێنەکان گوزارشتن لە کات و کەسایەتی مێژووی و سەردەمی کەرەنتین و بڵاوبوونەوەی کۆرۆنا سەردەمی کۆنەوە تا ئێستش ئەو هونەرمەندە زیاتر لە 10 ساڵە لەو بوارە کارەکات و تا ئێستاش دەیان وڵات و شاری جیهان گەڕاو وێنەی خۆی لەسەر دیوارەکان نەخشاندووە فیکۆس هونەرمەندێکی تەمەن 33 ساڵانی یۆنانیە و لە نێوان یۆنان و قورس دەژیت ئەو هونەرمەندە بە تێکەڵکردنی شارستانیەتی جیاوازەکان و ڕەنگە جۆراوجۆرەکان دەیان وێنەی جوان و جیاواز لەسەر باڵەخانە و دیوار و شەقامەکانی قورس دەنەخشێنێت کە هەر یەکێک لەو وێنانە گوزارشت و مانای خۆی هەیە و بە مەبەست نەخشێنراون تەمەنم 33 ساڵە و لێرە لە نێوان یۆنان و قوبرس دەژیم
بشکل وینکان گزارش لە میتۆلۆژیای قوبرس دەکات. دەمەوێت وینەکان و دێرینەکان بنەخشێنم بۆ ئەوەی شارستانیەتیەکان لە ناو نەچن و نەوەی داهاتوو پێی ئاشنا بێت. ئەم هونەرمەندە لاوە یۆنانیە زیاتر لە 10 ساڵە لە بواری گرافت و تابلۆکێشان کار دەکات. تا ئێستاش لە چەندین وڵاتی جیهان وەک مەغریب و مەکسیک و تایلەند و سویسرا و ئیتالیا و فەرەنسا و چەندین وڵاتی دیکە وێنە و تابلۆ لەسەر شەقام و دیوارەکان نەخشاندووە. لە ساڵی 1999 دەستم بە کاری گرافتی کرد. پاشان دەستم بە هونەری سەرشەقام کردووە و ماوەی 10 ساڵە لەو بوارەدا کار دەکەم. تا ئێستا سەردانی چەندین وڵاتم کردووە و وێنەم لەسەر شەقام و شۆستەکان نەخشاندووە. بەشێک لە هونەرمەند و تابلۆکێشانی جیهان بەردەوام بیرۆکەی جیاواز بۆ نەخشاندنی وێنەکانیان بەکاردەهێنن، وەک ئەو هونەرمەندە یۆنانیە کە دیوار و شەقام و باڵەخانەکانی کردۆتە شوێنی کارەکانی و دەیەوێت شارستانیەتی کۆن بەتایبەت شارستانیەتی یۆنان لەسەر دیوار و شەقامەکانی شارەکانی جیهان بنەخشێنێت. ئێمە زۆربەی ڕۆژ یاخود بڵێین تەواوی ڕۆژەکە چەندین خۆراکی ئەخۆین سەوزە بێ میوە بێت، بەڵام ئێمە باسی واکەین کە ئەو سەوزە میوانەی کە ئەیخۆین چ سوودێکان هەیە. ئەمڕۆ باسی سوودەکانی خیارتان بۆکەم، بزانین لە چڕوەیەکی تەندروستیەوە باشە کە هاوکات دەیان سوودی بۆ جوانکاریش هەیە لەگەڵەوەی کە بۆ تەندروستیمان باشە. لە ماوەیەکی کەمدا کێشی لەشدا دەبەزێنێت، چونکە پزیشکان و پسپۆڕانی بواری جوانکاری ئاماژەیان بەم سوودانەی کردووە. وەچگەلەوە قش بەهێزەکات و هەڵوەرینی کەمەکاتەوە و هەروەها سیستمی هەرسکردن دەپارێزێت. وچگەلەوە مەترسیەکانی توشبوون بە شێرپەنجە کەمەکاتەوە و ئاستی شێداری بۆ جەستە زیعاکات و مادەی ژەهراویەکان لەناوەوە، چونکە خێر ڕێژێکی زۆر ئاوی تیایە و پێساف و گەشت دەکات و هەروەها تەندروستی دەمودەدانیش باشترەکات. جگەلەوە پارێزگاری لە ئێسکەکانەکات و دەیان پارێزێت. زۆر کەس هەن کە لە کاتی یاخود هەبوونی ئازارێکی زۆر لە جەستەیاندا نایانەوێت دەرمانی پزیشکی بەکاربێنن، یاخود ئەو مادە هێور کەرەوانە بخۆن کە ئازارەکەیان کەمەکاتەوە، چونکە زۆر جار لە کاتی بوونی ئازار لە پەشێکی جەستەدا ڕەنگە چارەسەرەکەی لە ناو ماڵەکە دابێت، بەتایبەت چێشخانەی ماڵەوە و پەنابەریتە بەر ئەو دەرمانە سروشتیانە، بەڵام درکی پێناکەین پسپۆڕان و پزیشکانی بواری زانستی ئازار چەند ئازار شکێنێکە خەنە ڕوو ئەوانش ئەمانن. ئاو بەدانانی قاچ لە ناو ئاودا ئازاری قاچەکان و شان و مل ناهێڵێت، بەتایبەت دەگەر ئاوەکە لە ماوەی پێش ئاماژەشم بەوە کرد کە هەروەک چۆن ژاپۆنیەکان کردبیان، ئەگەر کەمێک لیمۆ و نعنا یاخود چای سەوزی تێبکەی ئەوە هەستی ئازارەکەت کەمتر بێتەوە. زەردەچەوە دژە ئۆکسانە و نەهێشتنی ئازاری جونگەکان کەمەکاتەوە یاخود بۆ ئەو بەکارێت. دارچین هەیە کە ئازار شکێنە بۆ ئەوانەی سووری خوێنیان چالاک نییە بەکاری بێنن، ئەوە باشترە ئەگەر دارچین بخۆن یاخود خانمان لە کاتی سووری مانگانەدا ئەتوانن هەندێک دارچین لەگەڵ ئاوی گەرم تێکەڵ بکەن و بیخۆن ئازاریان کەمترە بێتەوە. بیبەری تون یەکێکە لە باشترین ئازار شکێنەکان و دەمارەکان سڕ دەکات. سرکە دژە ئۆکسانی تایە و لە کاتی پێوەدانی هەنگ ئازاری کەم دەکاتەوە. ئەگەر هەنگ پێوەیدای یاخود ئازارەکە هەبوو ئەوە سرکەی لێبدەجا سرکەی ستێ و بێت رێ بێت، ئەمانە هەمووی سوودیان هەیە و سڕیەکات. نعنا مادەی میتۆلی تایە و بۆ هەوکردنی قوڕک بەکاردەهێنرێت کە زۆرجار منداڵەکان نەخۆشە کۆنیا خۆمان کە ئەگەر چایەکی نعنا بخۆ یاخود هەندێک سوود بە نعنا دروستکەی بیخۆی سوودی زیاترە بێت. مێخەک بۆ نەهێشتنی ئازاری ددان و پووک بەکاردەهێنرێت و هەر مێخەک کە بۆنێکی خۆش و تایبەتیشی هەیە بێزارکرد نییە لە کاتی ئازاری ددانەکان بەکاربێت باشترە. سیر بۆ کەمکردنەوەی ئازار و هەوکردنی جونگەکان بە سوودە، یاخود بڵین ئەگەر خواردنی سیر بەلاتەوە ئاستەما و پێدوایە بۆ نیەت ئەتوانی بەیانیان پێشنان خواردن دەنگێک سیر قوتبەی واتە بە هیچ شوێک نەیجوویت وردی نەکەیت، قوتی بێ ئەوە هیچ کات نەبوو نیەت و نە پێی بێزارە بیت. پرۆگرامی ڕۆژ باشن
پیشکش کردن بو هیوام همیشه تندروز باش بید و او برگو بابتانه که به ایو من گندو سود و زنیاری به ایو گند بید که تصوین دمولتان هرشاد بنو ملا.